بسم الله الرحمن الرحیم وبه نستعین. برایانی عەزیزم، خۆشحاڵین لە دەرسی هەفتەم لە شەرحی مەتنی الآجرومیە یەکتر دەدینینەوە. طبعا بابەتەکەمان گەیشتینە باب الإعراب. لە باب الإعراب دا گوتمان طبعا ئەگەر بابی إعراب تەواو بکەین دەبی إعرابتان full بی إن شاء الله. صحيح. الإعراب گوتمان چییە؟ تغيير أواخر الكلمة لاختلاف العوامل الداخلة عليها لفظا وتقديرا. باسمان کرد کە إعراب معنای چییە؟ وشەکەی هەر معنای وشەکە. دواتر گوتمان چییە گۆڕانکاری لە ئاخری وشەکەی، ئاخری وشەکە چێن دەردەگرتەوە بێجگە لە ضمیر وەنیە، ئەوانە وەکو مراجعە. لاختلاف العوامل الداخلة عليها لەبەر هۆکاری ئەو عواملانە کە ئیش لەسەر وشەکەی دەکا، کاتێکە عواملەکە دەگۆڕێ حەرەکەی ئاخریشی دەگۆڕێ. باسی ئەوانەمان کرد عليها لفظا أو تقديرا. وباسشمان کرد لفظا مەبەستمان چییە، تقدیرا مەبەستمان چییە. لفظا ئەوەیە کە دیار بێ علاماتی ئیعرابەکە لەسەری، و تقدیرا ئەوەیە کە دیار نەبی. باشە کە باسی مەسەن موسا و ئەوانەمان کرد، عیسا و إلى آخره، و گوتمان موانعی ظهورەکان چییە، یعنی لەبەر چ منع دەبی کە مەسەلەن علاماتی ئیعراب بە دیار کەوی لەسەر کەلیمەی. باشە سێ مانعمان باس کرد، مانعێکیشمان بە تایبەتی باس کرد، یعنی گوتمان کە دەیگۆڕی ئەوە دەیگۆڕی التقاء ساکنین وانە وایە باسی شتانەمان کرد. تەواو زۆر چاکە. دەکەواتە ئێستا دێینە سەر دەرسێکی نوێ. باسی تەمانە لێرە و خەتەم لۆیە کرد بوو، گوتمان لە بۆ فەرق بینی چ و چ لە بینی مەبنی و معرب. بەڵێ باسمان کرد گوتمان مەبنی یعنی بینا و معربش گوتمەوە چ کارەڤانەی لێکە. باشە طبعا وأقسامه أربعة، يعني أقسام چه أربعة؟ أقسام چه؟ أقسام الإعراب. نعم إعراب وأقسامه أربعة. باشا زۆر چاکە. وأقسامه أربعة چمان هەیە؟ یەکەمیشت أولا الرفع. رفع من هي؟ بیستیتان وەنیە مەرفوع؟ رفع بیستیتان. بەس تەڵە بەخۆی مشکێکە وەیە. من حتى بەخۆم مەسەلەن پێشتر، مەسەلەن لە ثانەوی ئیعدادیە هەمومان دەمان خیند فاعل مرفوع علامة رفعه ضمة ونيا منصوب، مفعول به منصوب علامة نصبه فتحة اسم مجرور، وعلامة جره الكسرة. دەمان خیند بس تێنە دەگەیش مەبەستی مەسەلە چییە؟ مەبەست چییە لە مەرفوع و مەنصوب و مەجرور و مەجزوم و کەسرە و سکون و ئەلف و یا و نون و یعنی نەشم دەزانی بەڕە حەقیقەتەن هەر نەمدەزانی مەبەستی چییە. حتى لە ئاخری لە پۆلی چەند تێگەیشتم؟ لە پۆلی 12 لەو مۆزوعانە تێگەیشتم. وەچ گوتەنی ئەو دەزانم چ لە گۆڕەیە، ئەو دەزانم کە ڕەفع چیە و نەسب چیە. لە پۆلی 12 تێگەیشتم حەقیقەتەن بەخۆم. بەڵام کە لە پۆلی 12 طبعا پێش ئەو وەختە، چ بوو یارمەتی دەربوو لە بۆ من؟ عواملی جوور زانیم خیند. هەر پێش پۆلی 12، لە پۆلی 12 الحەمدلله دیقەتم داورد بوومەوە باش بووم. ئەوجا لە کولیەش الحەمدلله دواتر زیاتر بەحسمان کرد. یعنی منیش ئەوەندە نییە برێم وەڵا لە گچکەیەوە لە ناو وەزعیمە. لۆیە ئەوانە یەکەم جاریانە ڕەجاءن بێهودە مەبن کە جەنابت مەسەلەن تەمشا دەکەی شتەکە لە کنت غەریبە. ڕەفع ئەقسامی ئیعرابی چوارە. هەر کەلیمە کە ئیعرابی دەکەی یان ڕەفعە یان نەسبە یان جەڕە خەفضە. خەفض یعنی چ؟ جەڕ. ئەوە زۆرمان باس کردیە. یان خەفضە یان جەزمە. وأقسامه أربعة رفع ونصب وخفض وجزم. باشا ئەرێ معنایان چییە؟ کووە؟ بە چی بیناسینەوە؟ جارێ هێشتا شتەکە زۆر زۆر ئەوەیە با بڵێن، نادیارە. هەتا وەکو چەند دەرسی دادێ کەمێک بە غامزی دەبی، هەتا ئەتوو وێنەکەت بەگشتی لە پێش چاوی نەبی. تەواو؟ بەس ئەوەندە لەگەر من سەبر بگرن چەند دەرسەکە تا دەگەینە ئاخری. کە گەیشتینە ئاخری ئەوجا بزانە ئێعرابتان لە کنیوەچی ئەو خواردنەوەی دەبی، زۆر ئاسان دەبی. بەس هەتاوەکو وێنەکەت بەگشتی لە پێش چاوی دەبی. باشە؟ ئێستا وەچی وایەت و یعنی، لۆش ئەوە تاکیدی لەسەر دەکەمەوە، دەزانم ئێستا دەچینە ناوە هەندێک شت هەیە لەوانەیە تێنەگەی. وەچی وایە ئەتوو شتە کرد لە دەست بی، ئەمن ئێستا ئەوم لە دەستە بە ئەو لەو کونەیدا بەس ئەو قەلەمانە دەبینم، نازانم چی کە تەمشا دەکەم ئێرە ئەوە دەبینم، لێرە ئەوە دەبینم، نازانم چ لە گۆڕێ شتێک دەبینم بەس تێناگەم ئەوە چییە و چ دەکا و لێرە. بەس کە ئەدی ئەوها، ئێستا زانیم ئەوە چییە و چییە چ نییە و چییە لێرە و نییە، ئەوە ئەوها بزەبت. تەواو؟ دەکەواتە ئێستا بابێم. دەڵێ چێ؟ وللأفعال من ذلك الرفع أو طبعا عفوا هو كم دي؟ المشتكي غلط بو. فللأسماء من ذلك الرفع والنصب والخفض ولا جزم فيها. بس بيتيا. أما كنت ما طبعا إعراب بابلين، كلمة دبتسيبش ونيا؟ سو. اسمه فعله حرف. حرف دائما مبنية و أو هي زوازي يبين مبني. دوا اسم فعل ما هي. اسم كان قلت ما بزور بيان معربا لقى فعل كان مش فعل مضارع و ئەوە ئیعرابن. باشە ئیسم بە چی ئیعراب دەبی؟ لەو چوارەی چ وەردەگری؟ ئیسم ڕەفع و نەسب و خەفض، ئەو سێیە لە نەسیبی ئیسمیە. ولا جزم فيها، یعنی ئایا پرسیارەکە لێرەدا ئەوەیە ئیسم جەزم دەبی؟ تەبعا هێستا نازانێت جەزم چیە، ئاساییە. جەزم ئەوەیە کە کۆتایەکەی سکوونە. اسم جزم دەبی؟ نهائيا نابی. نهائيا لا جزم فيها، يعني اسم فقط دەتوانین بری مرفوعە، دەتوانین بری منصوبە، دەتوانین بری مجرورە، دەتوانین بری مجزومە؟ ئەبەدەن. ئەگەر شتە گۆترا مجزوم اسم نییە، اسم نابی مجزوم بی نهائيا مطلقا. لە دوای دەڵێ چێ وللأفعال من ذلك الرفع والنصب والجزم ولا خفض فيها. ئەوجا بە عەکسەوە فعلەکان چی و چیان هەیە؟ ڕەفع و نەسبیان هەیە لەگەر جەزم، خەفضی هەیە. ئافرین. دەکەواتە قاعدە کە بە کورتی ئەوە کە دەنووسێ دەڵێ چێ لا جر في الأفعال بارك الله ولا جزم في الأسماء. باشە ئەوە قاعدەیە لا جر في الأفعال ولا جزم في الأسماء، یعنی هیچ فعلك بە هیچ شێوەک مەجرور نابی، کۆتایی کەسرە نابی، ممنوعە منعا باتا، ممنوع منعا باتا. ئەگەر لە علاماتی ئیسمێ وەبیرتان علاماتی ئیسممان خیند بە چی ئیسم لە فعلی جیا دەکەینەوە؟ یەکێک لەوەکانی کە بە ئیسم لە فعلی جیا دەکەینەوە چ بوو؟ خەفض جەر وایە بالضبط. دەکەواتە علاماتێک لە علاماتی ئیسمی جەڕە، ناکرێ بستە سەر فعلی بە هیچ شێوە. کەسرە یعنی حروفی جەڕی دەستەیە، حروفی جەڕ دەستە سەر فعلی. مثلا في ذهب کو دەبی في يذهب في اذهب، نابی حرف جەڕ ناسە سەر فعلی نهائيا. لۆیە ئەتوو بەو نەوعانە چ دەکەی؟ قسە لە مێشکی خۆت ڕاست دەکەیەوە. تەڵەبە کاتی قسەی پێ دەکەم حرف جەڕی چی لێ دەکا؟ دەخاتە سەر فعلی. ئەوە بەوەی چ لێ دەبی؟ قەواعد لە مێشکت ڕێک دەبتەوە. دەکەواتە ئەوەی فێر دەبی کە جەڕ لە فعلیدا نییە، مەجرور نابی، و جەزمیش لە ئەسمائی لە ئیسمیدا نییە. تەواو. باشە ئێستا با بە لوغەویەم بێم بزانم ڕەفع و نەسب و خەفض و جەزم چییە. ڕەفع دیارە هەمان دێر ڕەفع لە چ ڕەفع بەکاردێنی؟ لە چش ئەوەشی؟ لە تایڕێ دەرێ ڕەفعکە بالضبط. الرفع رفع لە شتێکێش ئالەتە چێ پێ دەرێن؟ ڕافعە بەرز دەکاتەوە بالضبط. دەکەواتە ڕەفع بەرزکەرەوەیە، شتەکە کە بەرز بوویتەوە. مەبەستی چی لۆ بەرز بوویتەوە؟ مەبەستی ئەوانەی کە لەبەر ئەوەی ضەممە لەسەرەوەی پیتەکەیە. باشە لێ ڕەفع بە معنای بەرزکردنەوە دێ. ئەوە لەلایەک. نەسب، نەسب یعنی چ؟ بە چەند معنایەک دێ نەسب؟ یەک نەسب بە معنای چەقاندن، بەڵێ بالضبط ئەوە نەسب. باشە شتێک لە بۆی دابنێ نەسبیکەی، ئەوە نەسب بە معنای چ کەش دێتیە؟ یاڵەوانەی لە قانونی شتێکی دەزان کا ها؟ یاڵە شتەکەیە بە لەناو قانون نەسب. یاڵە عملية النصب والاحتيال. باشا عملية النصب والاحتيال. نعم صحيح. نجي اختيال، اختيال يعني كشتن بدزيو بيكوش، بس احتيال يعني حيلة يعني فيل. تمام؟ دەکەواتە شتێک لە ناو قانون هەیە دەڵێ ئەو مجرمە ئەوە کرا بەچێ عملية النصب والاحتيال يعني دزین. نصب يعني فێڵ لێکردن و دزی لێکردن تقریبا. باشە دەڵێ نصب علي. نصب علي يعني چه؟ يعني منی منصوب کرد. نصب علي بە عربی يعني چه؟ نصب علي يعني کەمی لێ بۆ دانە، فێڵی لێکردم، دزی لێکردم، بەو نەوعی. تەواو؟ دەکەواتە تو نەسب بە معنای چەقاندن دێ، بە معنای فێڵ و دزی و ئەو بابەتانەش دێ. باشە بەڵام لێرە بە معنای چەقاندنە. لۆ ئەگەر دیقەتتان دابی تەمشاکە وەبیرتانە دەمانگوت محەممە دەن، چم لێ کرد تەمشاکە؟ چم لێ کرد؟ چەقاندم. ئەوەیە ئەوە محەممەدەن. طبعا ڕەفعیش محمد. هذا ديم يصير رفع علامات كي لو زين ضمي وهر قتال النبي. وخفضيش محمد دين. طبعا خفض، خفض يعني ت معناه كي. جەر. یعنی چ؟ خەفض خۆی ئەها خەفض و جەر تەمشا. خەفض دیارە یعنی انخفاض یعنی نزم بوونەوە. لۆ طبعا ئەها حرەکاتەکە چی لاتێ نزم بوویتەوە ناوی لە خۆیتی. جەڕیش یعنی چ گوتمان؟ جەڕ ڕاکێشان. ئەها ئێستا مەسەلەن کورسی لە پاش لە دوو خۆم ڕادەکێشم. باشە ئەوە جەڕە. باشە جەڕ ئیلەیه مەسەلەن لە بۆی لای ڕای بکێشی ئەوە پێی دەڵێن جەڕ لەبەرەوەی کە ئەنەما تەمشاکە وا حساب کە محەممەد نییە بە دەستی ئێرە دەستی تێ و حەڕەکەی چ لێ کردیە ئەوها لە دووی خۆی ڕاکێشە لێ پێی دەڵێن چ جەڕ. باشە ئەمما جەزم ئەمما جەزم مامسا مەلا محەممەد وایە لۆ ناوی ئەها دەبی ئەوها محەممەد دەبی نابی اسم کۆی دەرەگەی ئافەریم لە چێنم بارك الله ئافەریم دە نمونەکی جەزمم لە بۆ بینەوە مادەمەوە حازیرەکی لە فعلی لە بەریشتا نەری نازانم. وەرناگرم ئێ دە فعلەکم لە بۆ بینەوە سکون بی دەی لە سوورەتەکی زۆر ئاسانیش هەمومان لەبەرمان. نا هو رسول الله رسول الله همو في اسمه. قل هو الله احد الله الصمد. او هي تو سكوني لكي لم يلد لم يلد ولم يولد ولم يكن. لو سكون بهو سيو بهو لمكو باشا. لم يلد بهو او لموا سكون بو خو يلدو ضمه. باشا على أي حال است يعني مفهومة عام تاورجر تواو لسون دي؟ نا نا ببيد أو دوات جزم نابي خوي أها ها قسكت جوانة كاتشي من لو خد تبيني شو بنساه أصل لإعراب أصل لا حالات إعراب أصل لا حالات إعراب تمشى نيوي كردي نيوي عربية أصل لا كردي لحالات إعراب رفعة. طه قلت ما مستا كل نفس ذائقة الموت يعني تيا قلت كرم يعني هم نفسك ده بزائقة موتي بك من شوية. إيه أصل لا حالات إعراب رفعة يعني تمشاكا يعني أجا كلمة أو باب تشبيهي كما واني فقه دزان أصول فقه دزان أصل أمور تيا الأصل في الأمور الإباحة أصل لا إباحة إلا أجرشتك تلبا لبكا حلالك أو عفوا حرامك باشا وش ملاك يجوز لا يجوز نتكلم أصل والإعراب جداش تكرفع بي إلا أجرشتك تلك طواو أو بزانة أصل والإعراب أجهيش تجنير رفع بي إلا أجرشتك نصبي بك يعني جري بك يعني جزمي بك تمشاك سبحان الله نصب بي أدوات نصبت هي خفض بي أدوات خفضت هي حروف جر وأنا جزم بي أدوات جزمت هي بشتك ماني بنواي أدوات الرفع وأمرازك بي الرفع بك لو خو الرفع أصل وكلمة الرفع بي بخوي برا أقولي ها؟ أجيكو اللم ولما ولامي أمر لا ناهية أو أنا هم أدواتي جزم باشا لقر أدا أو جوابي شرط أو أنا هم جزما دينا السري إن شاء الله ورده ورده حبة حبة بي ليترجن تواو استا إيرا مفهومة؟ إعراب تبو علاماتي أو حالات إعراب أو أنا تيان بيدين رفع نصب جر وجزم تيان بيدين حالي إعراب. زاري حالات هيش أنا تشوين سر علامات. تن حالة إعراب معناها تشوار معناها سيبة اسم وسيبة فعل. معنى أنت يا بالله زاني من إيه بسم الله. ما بين سر أو شيء. باشا. بەڵێ بەڵێ خەفضەکەمان گوت. خەفض گوتمان یعنی نزمکردنەوە جەڕەکەش بە مەزهەبی بەسرەکان یعنی لە دوو خۆ ڕاکێشان. جيد. ئێستا بابین باب معرفة علامات الإعراب. ئەها دەمەکان کە چمان هەبوو دوارێکەوە حالات الإعراب مان هەبوو وایە ئەو جارە چمان هەیە علامات الإعراب مان هەیە ئاگدار بە. ئەگەر لە بۆ تاتۆ گوتی حالاتی ئیعراب چ چمان هەیە مەلا عەبدوڵڵا؟ حالات إعراب رفع ونصب وخفض وجزم أو حالات. أما علامات إعراب جوان بزانين چمان هي دەڵێت طبعا أولا با بزانین لە بۆ هەر علاماتێکی ئیعراب ئەمە ئەسڵیمان هەیە ئەوە لۆ خۆتان ئەو های لێکەن دوادینەوە سەری. من حەز دەکەم بەو نوعی بڕۆین بەڕاستی تەقسیمی کتابەکەی کەمێک تێک بدەم. لۆی ئاسانتر بی و زووتریش تەواوی کەین. علامات الإعراب دوو عەلاماتی ئەسلیمان هەیە العلامات الأصلية يعني صيني نییە ئاها ئەمما لەگەر العلامات چی العادية ولا الفرعية والله عافرم ئەچزی نا شتی بێ شتەکە لێرە دەچی ان شاء الله دەکەواتە العلامات الأصلية والعلامات الفرعية برام يعني ئەتو ئەسڵ کە دەرێی مەڕفوع مەنسوب مەجرور مەجزوم عەلاماتی ئەسڵی خۆت هەیە عەلاماتی فەڕعی ئەگەر کەلیمەکە بەلایەکەدا چوو تەواو عەلاماتی ئەسڵی بنووسە عەلاماتی ئەسڵی لە بۆ ڕەفع چییە لە بۆ ڕەفع ضمە طبعا کە دەرێن ضمە تەنوینیش بی مشکلە نییە مشکلەی نییە بەڵێ ڕەفع ضمەیە نەصب فەتحەیە جەڕ کەسرەیە جەزم ئەوە عەلاماتی ئەسلی ئیعرابە کە دەڵێی مەرفوع یەعنی ضمە مەنسوب فەتحە مەجرور کەسرە مەجزوم سکون ئەوە عەلاماتی ئەو ئەمما عەلاماتی فەڕعی ئەمما عەلاماتی فەڕعی زۆرن باشە دینە سەری مەسەلەن عەلاماتی فەڕعیەکان دینە سەری دوایە پڕی بکەنەوە باشە لە بەرەوەی واومان هەیە یامان هەیە ثبوتی نونمان هەیە فەتحمان هەیە لە ممنوع من الصرف و إلى آخره دین حذفی نونمان هەیە ئەومان هەیە ئەومان هەیە دین یان وردە وردە لەگە قورئانی شتەکەی ئاسان دەکەینەوە إن شاء الله باشە با بینەوە سەر بابەتەکەی خۆمان. دەڵێ چ؟ للرفع أربع علامات للرفع أربع علامات الضمة والواو والألف والنون يعني چی للرفع أربع علامات گوتمان رفع چوار علاماتی هەیە ضمەکە چیتی علاماتی ئەسلیان عادیە ئەسلیە باشە فەرعی نییە ئەسلیە ضمە ئەمما دەکەواتە ئێستا لە بۆت دەرکەوت عەلامات ضمە عەلاماتی ئیعرابی ئەسلیە ئەمما واو و ئەلیف و نون چنە؟ ئەها فەرعی یا وردە وردە گۆتم لە بۆتان بە دیار دەکەوی ئێستا گەر دەگەینە سەر نەسب و جەڕ و جەزمەکەش هەروە ها بەڵێ بالضبط ڕەحمەتی خوا لێبی ئافەرین دەکەواتە ئەوە ئەسلیە ئەوە ئەوانە فەرعینە باشە ئێستاکە دێم پرسیارتان لێ دەکەم بە پرسیار ئەمن نازانم ئەنگۆ دەزانن هەر یەکەو دەبی نمونەم زوو لە بۆ بینتەوە ئەمش حالاتەکان دەنووسم قەینا ئیشە قورسەکەی دەکەم کەنجینێ ئەو کەلیمەیە نارم ئەو ئیسمیان ئەو فعلە لۆ نارم ئەو ئیسمیان فعلە چێ پێم دەرێ لەبەرەوەی ڕەفع ڕەفع چ چ بوو عفرم عفرم نەمگۆ لەو ئیسمیان فعلە لەبەرەوەی ئیسم و فعل هەردووک مەرفوعی هەیە فعلیش دەرم مەرفوع ئیسمیش دەرم مەرفوع باش ئەو کەلیمەیە لە چ و چ شتێک مەرفوع دەبی یاڵا وشەم لە بۆ بینەوە ئەمن حالەتەکەی دەنووسم یاڵا بە چ کەنجینە ضەمە دەبی وشە ها محمد رسول الله جوانە دەکەواتە یەکەم حالەت لە بۆ ضەمەی دەتوانی ئەوها دەهینی تەقسیمی دەکەی لە خۆدەوەی دەکەی گرنگەوێ ئەوە هی ئێرێ باشە ضەمەی چییە مفرد اسم مفرد یەکەم حالەت اسم مفرد هەر ئیسمێکی مفرەد چ وەردەگری؟ چ وەردەگری؟ ضەمەی وەردەگری. تەواو؟ یعنی وەکو چ؟ محمد رسول الله ناوچکە ئەحمەد و ئەیخە ئەحمەد ئەخر ئێسا و هەموو ناو ناوی نەفەرنا ناوی شتی دیکە یاڵا یاڵا مدینەتون تەواو ئیسم مفرد یان نا ناو چتاکە یاڵا چیکە ها قلم شجرة یاڵا چیکە ها بيت تەواو بالضبط ئەوە هەموو ئیسمی مفردە بريد تفاحة تەواوە هەموو ئیسمی مفردە هەموو طبعا اسم مفرد تقريبا زۆر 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 فراوانە تواری اسمك دەگری من ضدة حاسوب شخص رجل امرأة إلى آخره هەمووی اسمی مفردە ها معلم هەمووی هەمووی کۆ ئەخە نارم ئیسمی مفرد گەلک فراوانە یعنی تۆ چی دەگری ناوی بێگیان دەگری حیوانات نەبات لەسەروی هەموو ئینسان وەنیە ناوی شوێن مثلا مەکان وانە هەمووی چییە هەمووی یاڵا ناوی کەچێک بزانم هیچ کە حتا یعنی الله الله لا إله إلا هو تەواوە اسم مفرد یان نا اسم مفرد. اسم مفرد خۆ اسم جمع شتێکە نییە وەنیە؟ جان جوانە دیارە چیکە؟ ئافەرین دەکات اسم مفرد و خۆت چ دەنووسی بنووسە هەند زۆرە هەند زۆرە ئەوانەی تازە نووسیمان کاکەت و وەکو ئینسان بنووسە زەیدون مثلا مثلا مات زيد ونيا اه اها هو زيد ما لنا طبعا زيد آه احمد مثلا او ناوي انسان ناوي نباتات مثلا شجرة كا ئافەرین ئاو فاتیمەش با بنووسین ئەلێرە باشە باشە بەس پرسیارێک ئەجا ئەمن ئەوم دەویست ئەو فاتیمە و شەجەڕێم دەویست یعنی مامۆستا بەس شەجەڕە و فاتیمە مێنە مؤنثە زەید مذەکەرە دەبی ئامەیشمان بۆی نییە ئەگەر نەبادە پرسیارێک لەکن کەسێک دروست بی برێ ئەوە مؤنثە ئەوە مذەکەرە هیچ علاقەمان بۆی دا هەیە ئەو مذەکەر مؤنثە نا نا من ئیشم ئیشم پێدا نییە ئیشم پێدا ئەم گرنگەوە ئیسمە گرنگەوە ضمەی وەرەگرم ئیشم پێدا نییە ئەو مذەکەرە مؤنثە ئیشەکە ناگۆڕ مثلا بيت لا أوى لا بيجا مثلا قلم معلم لا صفة معلم مثلا قلق زورة قلق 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 زورة گەلێک زۆرە الی ئاخری مفرد. دێینە سەر دووەمیان ئەوەی مەلا یوسف قسەکی کرد چییە؟ جەمع تەکسیر. جەمع تەکسیرەکە تیز لەف کنە؟ ئەشجار و ئەقلام تەواوە جەمع دووەم حاڵەت جەمع تەکسیر. بەس ڕاوە باجارێ پێم خۆم هەموو خەڵکەک نازانین جەمع تەکسیر چییە. وشەی جەمع یعنی چ؟ کۆ تەکسیر یعنی چ؟ تەکسیر یعنی چ؟ ئەوە چییە مامۆستا؟ کۆی چ؟ شکا ئافەرین یعنی چ؟ مەبە ئەخە مەبەستی چیە ئەمن ها هەتا ئێستا هیچ کەلیمەکەم ئەوە کردیە بەبێ ئەوەی معنایەکەی ڕەبت کەم لەگەر قەواعیدەکەی نەخێر هەوها نەڕۆیشتیمە والله اعلم جەمع تەکسیر یعنی کۆی شکاندن مەبەستی چیە شکاندن بابە ئافەریم کەلیمە مفڕەدەکەی دەشکێنی کو تەمشاکە طبعا بە زۆربەتان ئەوەی جێ لە منە ڕادەگری ئەوی لێرەشە بای ئەوەندەی خوێندیتی جەمع مذەکەر سالم مؤنث سالم وایە مذەکەر سالم مثلا دەرێ معلم ڕاوەستە معلم بیکە جمع مذەکەر سالم معلمونە بیکە جمع مؤنث سالم معلمات آه معلمات معلمون کۆمەڵە مامۆستایەکی پیاو معلمات کۆمەڵە مامۆستایەکی ئافرەت دەکەواتە بەس پرسیارەکە لێرەدا چییە هەست دەکەن ئەلێرە معلم لەگە معلمون معلمات مفرەدەکە تێکچووە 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 ینی مەسەلەن تێکچوو بی پیتەچی لێ کەم بوو بیتەوە بیان یان بە شتەکم لە بۆ زیاد کرد ئافریم ئێستا منیشم پێ لە بۆ ئێرە لێ ئەگەر ئەوانەی کە لە مەکتەبێ و لە هەر شوێنێکی کە خوێندیتیان بە ئەوم لە بۆ تەواوکەن بەس ئەوە نەفەرێک لە بۆم تەواوکە جەمع مذەکەر سالم جەمع مؤنث سالم ئەو سالمە یعنی چ بالضبط سەلامەتە لە چ سەلامەتە لەوەی کە مفرەدەکەی تێکچی لێ معلم معلمات مهندس مهندسات مهندسون وایە تەواوە ئاگدار بن ها ئەنگۆ لەوانەیە کەم جێتان لێ بووبی بەس سیفەت ناکە جەمع مذەکەر سالم مؤنث سالم ناویش دەبتێ ئێستا محەممەد محەممەدون زەیدون دەبی یعنی زەیدەکان دەبی ها ئاگدار بن باشە على أية حال يعني سالم مثلا سالم سالمون سالمون مەبەستم سالم کۆمەڵێک نەفەرەکە ناوی سالم یان سالم یعنی سەلامەتە گرنگە قسەد ناوی ئینسانی جەمع مذەکەر سالم دەبی سیفەتەکەشی ئێستا ئەمن ئەوەندەم دەویست تەواو زانیتان جەمع مذەکەر سالم وەنە سالم سەلامەتە بەس تەمشاشەوەی کەن تەمشا تەمشا طالب يعني چ بیکە جەمع تێکچوو لۆ تێکچوو طا فتحە ضمە لامەکە هاتە ئەولای ئەلیفەکەی هاتە ئەولای ئەوە نییە طلاب لێ جەمع کە دەڵێی تەکسیر یەعنی کەسری مفرەدەکەی کرد تێکشکا وە لەلایەش کەش تەکسیر لەیس لها قاعدە قاعدە چی نیە یعنی ئەو نیە برێم کاکە وەچی جەمع مؤنث مذکر سالم واو نونی لۆ زیاد کە دەبتێ یا نونی لۆ زیاد کە دەبتێ ئەوەی لێ کەم کە دەبتێ ئەوەی لۆ نا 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 ئەوەی نییە ئەری مامۆستا کو بزانم جەمع تەکسیر دەبی بچیەوە سەر معجەمی دەبی بچیەوە سەر معجەمی مثلا باب. ئەبواب. لۆ زانیتان باب ئەبوابە زۆرتان جێ لێ بووە وایە؟ بالضبط. بەڵام زۆر کەلیمە هەیە ئەمە لە ناو خۆمان مامۆستایانی عەرەبی مامسەلەن کەلیمە غەریبەکان دەکەینە پرسیار وەڵام بزانم جەمعەکەی دەزان جاری وا بۆ جەمعیان لەم پرسێ نەمزانێ لۆ ئەو کەلیمەیەم جێ لێ نەبووە دەبی جێ لێ بی ئیلا باب ئەبواب سەماعیە بەڵێ وەزنیان دانا بەڵام لە کۆتاییەکەی ئەوە نییە برێ ئەوە لە بۆ ئەوەیە نە سەماعیە ئەمە لوغە ئەوانەی کە مەسەلەن لە بۆ ئەوەی سپێدرن لە بۆ بابەتەی لە بۆ مەزەڕی ثلاثی ئەو شتانە ئەویان دانا ئەمن هەمویان ڕەت دەکەمەوە لەبەری لە کۆتاییەکەی نیە سەر لە تەڵەبەی دەشکێنی کۆمەڵک وەزن شتی دەدەی هیچ نییە باش. على أية حال ليس له قاعدة. جمع تكسير کە تخوا با طالبەکەی نەنووسم لێتان تێک نەچی. طلاب. ئەشجاریان گوت. ئەشجار. چیکە؟ ئەقلام. چیکە؟ ئەبواب. جبال. مفردی جبلی. ئەقلام. مفردی قەلەمی. ئەسەد دەبتە چ؟ زام چی ئەسەد دەزانین دەی. وەچی نیە ئەشجار. ئوسود. ئوسد یعنی ئەسەد چمان لێ گۆڕی تەمشا ئەسەد مفرەدەکەیتی بەس ضەمە فەتحم کردە ضەمە بۆ جەمع ئەسەد یەک ئەسەد ئوسد ئوسد جەمع کۆمەڵە ئەسەدە دەکەواتە ئەتو جەمعی تەکسیر یان ئەها لەکنە خۆت دەنووسی یان ناکەیف خۆتە بە تەغیری حەرەکە بە گۆڕانکاری حەرەکە یان بە زیادکردنی پیت یان بە کەمکردنی پیت. جار وایە پیت کەم دەبی باشە بەڵێ ئەجا ئەوە تمشاکەم ئۆچ پێم گوتی دەبی ئللا جل لە جەمعەکەی بووبی پێشتر یعنی بچیەوە مەسەلەن دەرێم قەلم وڵای نازانم قەلم قەلم جەمعەکەی چییە دەچیەوە سەر معجەمی دەڵێ ئەقلام بەڵام حاسوب کێ جەمعی حاسوبم پێ حاسوب یعنی لاپتۆپ کێ جەمعەکەیم دەداتێ ئەها بزانە گوێم لێ نەبووە حوسەبا نییە ئەها بزانە حەواسیب حەواسیب باشە دەکەواتە دێم خاڵی سێم خاڵی سێم لە ضەمەیدا چ دێت؟ یەڵا چمان هەیە کۆتایەکەی ضەمە بی؟ یەڵا ئێستا ئیسمەکی مفرەدمان هەبوو، جەمع تەکسیرمان هەیە، چی کەشمان هەیە؟ ها؟ کاکە جەمع مؤنث سالمیش بە ڕەفع بە ضەمە ئیعراب دەکرێ بەس ئاگادار بە وانەت هەموو لێ دەپرسمەوە دەزانی معنای چی ئەوە یعنی ئیسمێکی مفرەدە دی زەید شەجەرە بەیت قەلەم معلم فاطمە إلى آخره کە دەڵێی مەرفوع علامة رفعه دەڵێی چ؟ ئەوە لە ئێستاوە. جمع تکسیر اشجار طال طلاب جبال دەڵێی مەرفوع علامة رفعه چ؟ ئاگەدار بە ئەوە کە ئەوانە لە بن ضەمەی دەژمێرم ئەوە لە بۆ خۆشی نییە باشە ئەوە لە بۆ کاشی پێنجەمە کاشی پێنجەم چییە دێمە سەری دوای کە کاشی ئەها چەند لە مێژە وعدی کاشەکان پێ ئەوم پێ گوتن ئەوجا دەزانی ئەوە لە بۆ چییە خاڵی جەمع سالم دیارە مەسەلەن فاتیمە بیکە جەمع سالم فاتیمات دەبی دەبی مامۆستا دەبی لۆ نابی فاتیمات ها ئەلف و تاء بەڵام چییە بە ضەمە دەناسێتەوە ئاها مەسەلەن یوسف نابتە ئەوە جەمع مەسەلەن چیکە غير منصرفة بەڵێ بەڵام تو کە دەیکەیت جەمع شەشیە فاتمات قانیتات باشە قانی قانیتات قانیت لە بۆ چیە خۆی قانیت قانیت بەڵام جەمع قانیتە لە بۆ ئافرەت کە دەیکەی جەمع مؤنث سالم قانیتات قانیتات صائمە ئافرەتێک بە نوێژ بی صائمات صالحە صالحات طیبە طیبات هەموومان زانی ئەوە جەمع جەمع کۆی مؤنث مێی سالم سەلامەت یعنی مفردەکەی سەلامەت دەبی تەمشاکە ئەوانە هەموو ئەلف و تاکەی لێکەوە دەبتەوە مفردەکە یان نا فاتمە ئەلف تاکەی لێکەوە طبعا ئەو تای دەبی بگەڕێنەوە ها ئەوە ئەوە ئەو قەردە لەسەرت هەر ئەو وا حساب کە ئەو تا ئەو تایە بەس لێچیان کردەوە باشە فاتیمە فاتیمات لێکەوە فاتیمە قانیتات قانیتە قانیتە لێ بوو فقانیتە لێکەوە خاشعة خاشعة يعني. خاشعات ئەو ئافرەتەی ئەو نەف ئافرەتەی کە خاشعە لە ناو نوێژێ بالضبط لە ناو قورئانش هەموو وەسفیان هاتیە. جيد آخر شت و کۆتایی چ شتێک ضمە وەردەگرێ؟ جميل. فعل مضارع فعل مضارع الذي لم يتصل به شيء. ها؟ أه لم عفوا لم يتصل. عفري ما هم بزانا خوين طلبي زيرك ديار توا حق إجازة دمي. توا دكات فعل مضارع الذي لم يتصل به شيء. فعل شو مضارع ما نهبي لم يتصل به شيء. هیچ تك پەیوەندی پێوە نەکردبی یا هیچ ئەدەواتەکە ها کە گوتم ئەسڵ لە ئەوکان چییە؟ لە فعل اسمي أصل رفعة. فعل شو مضارع هیچ پێوە نەبوو مرفوعة. وەکو چ؟ مثلا ها يرفع ضمة تمشى يرفع. يلا نمونة يرفعها فعل مضارع مرفوع علامة الرفع ضمة. ها يذهب زوانا يقتلك. ها سي يطرق يطرق الباب. يفوز يطرق يضرب. ايه جوانا يقرأ جوانا هل يكون منكم داتا. يلا ملا راويش يذهب ما نقول يعلم تواوا يأكل جوانا. هم دكتور يحارب يكتب يحارب بله يكتب. ها ها يقرأ ينام يقاتل يجاهد. همو تواوا همو تواوا دكواتا إسالو نمونە با لە مێشکتان زۆر بی. هەموو لە قورئانیدا هەیە. چێ ئاەتەکەم پێ دەرێ؟ فعلەکە بە مەرفوع بی. يلا آية يرفع الله الذين لو قلتم يرفعوا لبروي هيت أدوات ده بيشات أها تمشى تمشى يد الله يد اسمه تمشى يرفع الله الذين آمنوا منكم درجات آمنوا والذين أوتوا العلم درجات. ئەگەر تەمشاکەن لۆ ئەو فعل مضارعە بە ضەمەیە هیچ شتێک لە پێشی هاتیە؟ نەسبی کە جزمی کە ئەسڵیش ڕەفع. تەواو ڕەفع يرفع فعلة مضارعة مرفوعة بضمة. جوانە تەواو ئێستا ئاەت تەواو ئەها اسمەکەش مینایەوە يرفع ئەوەیە الله وەکە کامەیە اسم مفردة. كي جمع تكسير بآياتي لبودين يلا آيات منين ولا لسه جمع تكسيري لسه جمع مؤنث سالم بابا هنا مانو جمع تكسير كم ده ها والجبال والجبال أوتادا بس بمنصوب الرحمة خوالي. طيب بارك الله فيكم. ها بضاعتنا بضاعة اسم مفردة ردت لنا بالله. الأنهار الأنهار أنهار جميل جمع تكسيرة تجري من تحتها الأنهار. دكوات إسا مراجعة عام علاماتي أما حالات إعراب مانها بوشوارة علامات إعرابش مان هي علامات إعراب علامات أصلي مان هي علامات فرعي مان هي للرفع كيدا كحالتي كم إعراب أصلي كي ونيا سن علامات مان هي ضم مان هي أصلي كي لسوار حالة خوي دبينتوا دواتر واو ألف ونون كش مان هي أو أنا دين بني ومحاضرة الشرح لكن دتين الصل نصب كش لقوي بيج محاضرة الشرح لكن بي آسان دبي باش إن شاء الله بإذن الله تعالى. والسلام عليكم ورحمة الله وبركاته.